Hoş geldiniz hocam. Thank you so much. لۆ نە مەحبوبی لە ناو تەڵەبان. و یەکەم کارم سەبەتەکم دروست کرد. باشە حەز و شتەوە ئەو ئیشە دەکەی ڕخنەت لێ دەگرن جا ماشەڵە کۆمەڵگەی ڕخنەکانەوە بنیاد نەکە زۆر زۆر بنیاد نەرە ئۆڵاوە بە چاو چووم. بەڕێوەبردنی کات لە هەموو شتەکان. بەس دانیشتیە دەبینی لە ستۆریەکانەوە هەر لە کافێیەکانە و لەگەڵ هاوڕێیان هەموو ڕۆژ لەگەڵ خێزانەکەم بۆ ماوەی کاتژمێرێک دادەنیشم. ئەدی ئەوەی single ی چ بکاتن ست توێ وڵاتی ئەمریکا. ڕاهێنانێکی زۆر گرنگم کرد لە وڵاتی ئەمریکا. تازەش هاتیەوە تۆ. بەڵێ ماوەی هەفتەکە تەقریبەن سەلامەت بی یاخوا. ئەتو منداڵێکت هەبیتن دایم دەبی چاوت لەسەر بی دایم دەبی ئاگات لێ بی خیندنەکەیتی ژیانەکەیتی. ئەتو دەبی بە شێوەیەکی وا پەروەردەی بکەی کە لە دواڕۆژ بۆ کۆمەڵگە سوودی هەبی ئەو منداڵە سەرت بەرز بکا. ئاگات لە سێ دڵتە. بالضبط لەکن داک من حالیەن. سڵاوتان لێبێ بینەر و بیسەری ڕادیۆی تەبا بەخێر بێن بۆ نوێترین ئەڵلقەی پۆدکاستەکەمان تەبەن ئەو پۆدکاستە دوو جار تایبەتە یەکەمیان لەبەرەوەی بابەتێکی زۆر زۆر گرنگە ئێستا لە هەموو ژیانمان بابەتێکە بۆ هەموو کەسێک بۆ هەموو تەمەنێک ینی پێویستە سێری ئەو پۆدکاستە بکە بابەتی دووەمیش کە تایبەتەکەی لە بۆ ئەوی دەگەڕێنمەوە مامۆسایەکی خۆمە ئەوڕۆ بە فەخرێکی زۆر پێکەوە دانیشتین باسی چەند بابەتێکی زۆر گرنگ دەکەین لەوانە باسی زمانی ئینگلیزی دەکەین زمان چەندە مهمە ئێستا لە هەموو شوێنێک بەسیترین شت سەفەرێک دەکەی دەچیتە شوێنێک پێویستە زمانی ئەو شوێنە بزانی لە بۆ بەڕێوەبردنی کارەکانی خۆت ئەوە بەسیترین نمونەیە باسی کار و شتانەش دەکەین باسی زانکۆ قوتابی و چکە بە خۆشی مامۆسای زانکۆیە زۆر زۆر ئەزمموی هەیە لە زۆر بواردا و حەز دەکەم پێتان بناسێنم ئەویش مامۆستا بینین مستەفا سعید مامۆستا گیان زۆر زۆر بەخێرهاتی زۆر زۆر سپاس زۆر سپاس Thank you so much for having me here. Hoş geldiniz hocam. Thank you so much. It's an honor to be here. Thank you for having me. Thank you. سپاس بەخێرهاتن حەز دەکەم سەرەتا بۆی دەست پێ بکەین مامۆستا بینین مستەفا سعید چێ و چۆن بۆ گەیشتەوە ئاستە ئێستا بەڵێ مامۆستا بینین کەسێکی ئاساییم وەکو هەموو کەسێک پێش پێ ساڵ بووم بە مامۆستا بۆ ماوەی پێ ساڵ مامۆستام لە زانکۆ لە کۆلێژی زانست بەشی فیزیا. ساغیتن حەزەکەم سەرەتا بۆی دەست پێ بکەین بابەتی دانانی ئامانجی ڕۆن دانانی پلان دانانی ڕێک لۆ نمونە بە تایبەتی سابەخۆت اختلاطت لەگەڵ تەڵەبەکان هەیە زیاتر کە دەزانی پۆلی دوازەوە تەواو دەبن دێنە کۆلێژ چۆن بتوانن ئامانجێکی ڕوون دابنێن لە بۆ ژیانی داهاتویان و پێشەوەی بە خۆشت مامۆستای ئینگلیزی حەز دەکەم زیاتر لەسەر ئەو بابەتە قسە بکەین. بەڵێ تەوان تاوەکو قوتابی بتوانێت تواناکانی بکاتەوە، تاوەکو بتوانی دەست پێ بکا بە گەشتەکەی بڕەو ڕێگای سەرکەوتن، چەند ستراتیژیایەک هەیە کە زۆر گرنگە هەموو قوتابیەک دەبێ پەیڕەوی بکا. بۆ نموونە دەبی یەکەم شت چ بکەین ئامانجەکانمان بزانین. ئەتوو کاتێک کە هاتیە کۆلێژ ئەو بەشەت دیاری کرد و چووی لەو بەشەی وەرگیرای کە بە خۆت ئامانجت بوو، ئەوجە لەوێ گەشتەکەت دەست پێ دەکا. باشە چۆن بتوانین ئامانجەکانمان دیاری بکەین؟ تەمەشای پاش چار ساڵ، پاش پێنج ساڵ دەکەی. دەمەوێ ببم بە چی؟ ئامانجەکەم چییە؟ ئایا دەمەوێ بەردەوام بم لە خوێندن؟ دەمەوێ ئەوائیل بم و بەردەوام بم لە بەشەکەی خۆم وەکو معید و دوای وەکو مامۆستا یاخود دەمەوێت بچمە بازاری کار لە کۆمپانیاکان ئیش بکەم یاخود کاری خۆم هەبێ دەبێ ئامانجەکانت دیاری کەی پاش ئەوەی کە زانیت ئامانجەکانت چین لە ژیان ئەو کاتی دەبی ئەولەویاتەکان دیاری بکەی ئەولەویەتم چییە حالیەن بۆ نمونە کاتێک کە دەبی بە قوتابی زانکۆ یەکەم ئەولەویەت چییە دەبی لە تاقیکردنەوەکان دەرچی بە هەموو توانات بدێ خوێندنەکەت دەرەجەکی باش وەرگری تاوەکو شەهادەکەی وەرگری ئەوە ئەولەویەتی یەکەمە ئەولەویەتی دووەم چییە خۆت حازر بکەی لە بۆ دوا ڕۆژ دەبی لە کاتی ئەوەی کە لە زانکۆی متمانەت زیاتر بی بە خۆت کە ئەوەش لە زۆر ڕێگاوە دەبی کە دوای باسی لێ دەکەین حەز دەکەم سەرەتا پێشەوەی بچینە سەر ئەو بابەتانەش لۆ مەحبوبی لە ناو تەڵەبان زۆر کەسێکی زۆر تایبەتی زانکۆی سەڵاحەدین کۆلێژی زانست زۆر کەسێکی زۆر زۆر مەحبوبی هەر کەس کە باسی مامۆستا بینین دەکە. هەر زەوی دەکرێتەوە پۆزەتیفیەکی دێتە ناو ژیانەکەی ئەو ئەو لەحزەی ئەو ڕۆژەی زۆر زۆر ئەو سپاس سەبەبی چییە لۆژەتەوە بەو شێوازە بیانی سەبەبەکە ئەوە سەبەبی زۆر هەیە یەکەم شت ئەوەیە کە ئە، هیچ ئە، یعنی خۆمم کە دەچمە کۆلێژ بینین چۆنە هەر ئەوها تەسەروف دەکەم لەوێ بەخۆم بەشەرەکم دایم دەوم بە زەردەخەنەیە و حەز دەکەم یانی ئێنرجیەکی positive لە چار دەورم بڵاو بکەمەوە فە لەگە قوتابیەکانیش هەر بەو شێوازە ڕەفتار دەکەم یانی محاوەلە دەکەم زیاتر وەکو هاوڕێیەک بم لەگەڵیان نەک وەکو مامۆستایەک کە ئەمریان لەسەر بکا ئەوەش وا دەکا قوتابیەکان زیاتر مامۆستاکە لایان خۆشەویست بی و زیاتر وانەکەش لایان گرنگ بی. ئەکید وایە دەستەکانت خۆش بیتن ئەستا باسی تەڵەبە و زمان و ئەو شتانەمان کرد زمان زۆر زۆر گرنگە تەڵەبەکانیش لۆ نمونە ئەوانەی هاوتەمەنی خۆمن هەندێک کێشەمان دێتە پێش نازانین لە چ خاڵێک دەست پێ بکەین لە بۆ فێربوونی زمان زمانیش زۆر گرنگە بە جدی لە هۆ هەموو شتێک کو بتوانین لە سفرەوە لە سفرەوە فیلمە شتێکی گۆرانیە یان تەماشا کتێبێک بخوێنمەوە چ بکەم خاڵی دەست پێکەم خاڵی ستارتم چ بیتن لە بۆ فێربوونی خۆی لە سفرەوە نابی بلین لە سفرەوە چکە کاتێک کە قوتابی پۆلی دوازدەی تەواو کردی هاتە زانکۆ background ێکی زۆر زۆری هەیە لەسەر زمانی ئینگلیزی حتا لە grammar ەکەش دەبی هەمووی complete کردبی هەمووی خوێندبی و شارەزاییەکی زۆری لێ هەبی جا لێرە لە چ دەست پێ دەکا زۆربەی قوتابیەکان گرفتیان هەیە لە ئاخافتن لەگەل لە نووسین زۆر قوتابی دێنە لام مامۆستا چۆن بتوانین کە ئینگلیزیەکەمان باش بکەین هەموو جار پێیان دەڵێم دەچنە دەورەی خولی زمان زۆر باشە تەواو بڕۆنە خولی زمان چەند خولەکەیە کە دایم recommend دەکەم لە بۆیان بەڵام ئەگە ناچێ خولی زمان زۆر ئاسانە بە خۆت دەتوانی خۆت فێر بکەیت چەند ڕێگایەک هەیە بۆ نمونە یەکەم ڕێگا دەست بکە بە نووسینی diary کاتێک شەوە دەفتەرێکی بزەبت دەفتەرێکی بچووک دانێ لە بۆ خۆت شەوان پێش ئەوەی بخەوی دابنیشە بنووسەوە ئەو ڕۆژە چیت کردووە بە زمانی ئینگلیزی کە دەست پێ دەکەی بنووسیەوە ئەو کاتی هەندێک وشە هەیە کە بە کوردی دەلێن بۆ نمونە من ئەمڕۆ بەیانی چوم ئەو هاوڕێیەم بینی کە لە وشەک نازانی بینوسی یان بیڵێی وشەکەت لە ینی نیتت دەچی دەردەینی لە فەرهەنگی دەری دەینی ئێستا مۆبایل هەم مۆبایلمان هەیە لە گوگڵی هەر شتێک بتەوێت دەتوانی دەری بینی فەکە دەرت هینا و بە دەستخەتی خۆت لەسەر پەڕەکەی نووسیتەوە لە بیری ناکەی ئەو وشەیەی. لۆ نمونە شتێک کە نەزانی دێ من دەنووسم فلان شت لەو شتە لۆ نمونە لە وشەی diary بزەبت خەلەلەکەم هەیە نازانم ئەو بابەتە چیە کاکە بە دووی دەگەڕێم تا ئەو دەچەقی لە ناو مێشکت بزەبت لە بیری ناکەیت ئەوە method ەکە ئەوە method ەکە ڕێگایەکە بزەبت ڕێگایەکی ترمان هەیە کە بیرکردنەوەت بکە ئەو زمانە کە دەتەوێت فێربی هەموو شتەکەت هەموو ژیانی خۆت بکە ئەو زمانە بزەبت ئەمە ئێستا چونکە زمانی دایکمان کوردیە بە کوردی بیر دەکەینەوە بیگۆڕە بیکە ئینگلیزی بەیانیان کە لە خەو هەڵدەستی یەکەم شت چییە ئەمڕۆ بۆ کۆلێژ چ لەبەر بکەم چ زرکەک ئیختیار بکەم بیکە ئینگلیزی تیسان کە دەچەقی عاسی دەمینێ لە وشەک دەچی دەری دەینی فێری دەبی ئەو کاتە دووبارە وشەکە لە بیر ناکەی مەجبوری خۆت فێرکەی چونکە تاوت و بیرکردنەوەکەت کردە زمانێکی تر مەجبوری بچی خۆت فێر بکەی ڕێگایەکی تر هەیە کە زۆر خۆشە و زۆر ئاسانیشە ئەنیمەیشن فلیمە ئەنیمەیشنەکان ئینگلیزی تەبعەن choice ی زۆر زۆرمان هەیە فلیمی زۆر زۆر خۆش هەیە بەس هەموو جار بە قوتابیان دەلێم نەک جارێک تەمەشای بکەی دە جار تەمەشای بکە بینوسەوە line ەکان ئاکتەرەکان چ دەلێن بنووسەوە لە لای خۆت لەسەر وەڕقەیەک بنووسەوە کە نووسیتەوە دوای بیڵێوە practice ی بکە لە بەرامبەر ئاوێنەک دانیشە هیچ عەیبی تێدا نییە لەگە خۆت practice بکە ئاخافتنەکەی لەگە خۆت بکە بە خۆت ببە بەشەری یەکەم و بەشەری دووەم ئەو کاتی بزەبت ئەو کاتی زمانەکە لەلات زۆر زۆر باشتر دەبی مەسەلی بەڕێوەبردنی کات یەکێکە لە هەرە شتە گرنگەکانی ژیانیمە بەڕێوەبردنی کات لە هەموو شتەکان لۆ نمونە ئەمە پلانەک و ئامانجەکی ڕۆنماندانا زە زمانەکەش زمانەکەشمان لەسەردانە باشە بەڕێوەبردنێکی کاتێکمان هەبیتن بتوانین بە جوانترین شێواز لە بۆ ئەو شتێک کە دەمانەوێت بەڕێوەبردنی کاتەکی لە بۆ دابنێن. هەر کەسێکی سەرکەوتوو دەبی بزانی چۆن کاتەکانی خۆی بەڕێوە ببا بەداخەوە بەداخەوە قوتابی هەبووە ئێمە تاقیکردنەوەی زارەکیمان هەیە هاتە تاقیکردنەوەکەی حرفیەن دەلێ مامۆستا وەڵا هیچم نەخیندیە زۆر بە شانازیەوە دەلێ درێ ئەوها هاتیمە کاتێک کە قوتابی قسەکی وا لە لای من دەکا. دەکا ئەو قوتابیە کەسەکی جدی نییە لە ژیان لۆ چکە کەسی جدی دەبی بتانی کاتی خۆی بەڕێوە بە دەبی چۆن پلانی پێشوەختە دادەنەی پلانی پێشوەختە ئەوەکانت هەیە ئەرکەکانت هەیە کات و ڕۆژەکانت هەیە دادەنەی ئەوڕۆ با بلین وانەی ئینگلیزیم هەیە دەبی بخوێنم بۆ ماوەی دوو کاتژمێر لەگەڵ خێزانەکەم بۆ ماوەی کاتژمێرێک دادەنیشم باشە دەبی کاتەکانی خۆت ئەدی ئەوەی single بیت بکاتن ست یانی مەبەستم لە خێزان یانی دایک و باوک مەبەستم ئەوەیە ئەگەریش single نەبی ئەوە دەتوانی لەگەڵ هاوڕێکەت دانیشی بۆ ماوەی کاتژمێرێ قسەی لەگە بکەی بەس مهم دەبی کاتەکانی خۆت بە جوانی کاریگەری زیاترە هەردوو نامێ دڵی کەس عاجز کەم پلانی پێشوەختە دادەنێی کە پلانی پێشوەختەت دانا ئیشەکانت هەموو بە مەزبووتی دێ لە بۆت لەگەڵ شتێکی زۆر گرنگ دوور بکەوینەوە لە دواخستنی کارەکانمان کە بە ئینگلیزی پێی دەلین procrastination زۆر زۆر خراپە ئەمڕۆ ئەرکەکم هەیە دەی دەی سبەینێ دەیکەم خۆ چیە قابیلە لەسەر من ڕاوەستایە و ئیشە وەنیە سبەینێ دێ دەی دەی دووسبەی دەیکەم هەتا قوتابی دەگاتە ڕۆژی تاقیکردنەوە ئەوجە تا بەیانی ناخەوی دەخوێنێ و لە تاقیکردنەوەکەش باش نابی ئەو کاتی لۆیە هەموو جار دەرێم ئەو کەسەی کە ڕێز لە خۆی بگرێ ڕێز لە دەوروبەری بگری دەبی بزانی کاتی خۆی بە جوانی بەڕێوە ببا. فەلسەفەکی زۆر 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 وەنیە؟ جوانە. تەبان زۆر شت هەیە لە سەروەی زۆر جار بە قوتابیەکان دەڵێم تەبان ئەمن زۆر هانی قوتابیان دەم بخوێننەوە کتێب بخوێننەوە ئە، مامۆستا وەڵا ئەمە هیچ مەجالمان نییە ئێ کو مەجالت نییە کەسی دەناسم کە دووسێ کار دەکا و دایکە یان باوکە و هێشتا مەجالی خوێندنەوەی هەیە فە لە چ دێ دەبی کاتەکانی خۆت بە جوانی بەڕێوە ببەی. ئەکید وایە ئەسا ئەو کاتەکانیشمان لەسەردانە باشە تەواو ئەو point ی دووەم ئەوەش ئەوەشمان تەواو کرد. ئەوەشمان تەواو باشە فێربوون چەندە مهمە ئەمن تەڵەبەمە لە لە زانکۆمە کو بتوانم هەموو وەختەکانم ینی کاتێکم دابنێم لە ڕۆژانە لە وەختێک دایم فێر بم ئەمن هەموو جارێک کە بیر لە شتێکی دەکەمەوە لۆ نمونە باسی خۆم نەکەم دەمەوێت فێری شتێک بم یان هەر شتێک بێتن ئیدی زمانە یان هەر skill ێک بێتن دەتەوێت خۆت پەرە پێ بدەی دەبی کاتە چیلۆدان لەناو ئەو 24 ساعتەی ئەکید یەک یان دو ساعت دەبی وەختە چیلە بۆ دابنێ هەتا فێربی ئەو کو بتوانین فێربوونەکی بەردەوامان هەبیتن لە بۆ هەر بابەتێک بیتن بابەتی زمانە فێربوونی بەردەوام زۆر زۆر گرنگە هەموو جار دەڵێین فێربوون لە هیچ تەمەنێک ڕاناوەستی تاکو کۆتا ساتی ژیانت بزەبت فێربوون دەبی بەردەوام بی فێربوون هەر ئەوە ناگریتەوە ئەتو تەنها مەسەلەن فێری زمانێک بی یان فێربوونی ئەکادمی زۆر شتی تر دەگرێتەوە زۆر زۆر فێربوونی ژیان کردنە بزەبت بۆ نمونە ئێمە ئامانجەکەمان لە point ی A بگەین بۆ point ی B ئامانجەکەمان با بڵێین ئەکادمییە یان بزنسە باشە بەڵام لەو ناوەندە دەبی خۆمان فێرە شتی تکە بین لۆ هەتا تووشی مەلەل نەبین لەسەر ئامانجەکەمان پێش چەند ساڵێک تەمان ئەمن زۆر دەخوێنمەوە بڕیارمدا کە hobby یەکی تکە پەیا بکەم هەستام چم خۆم فێرە چ کرد crocheting یعنی بە سنارەی شتم دەچنی بەدەستەکانی خۆت بزەبت هەستام چم کرد لە یوتیوب تەمەشام کرد ڤیددیوی فێرکاری و یەکەم کارم سەبەتەکەم دروست کرد تاوام بینەران و بیسەران ئەوەی دەیبێنن بدایەتەن حەزم نەکرد باسی ئەو شتە بکەم ئەوە بۆکسێکی زۆر تایبەتە لە لای مامۆسابینەوە زۆر زۆر شتێکی گەورەی تەمان کتێبێکی تێدایە حەز دەکەم پیشانی شتان بدەم The Power of Your Subconscious Mind Mind ئەو کتێبەشی داناوە مەجالم هەبیتن ئەکید دەخینەوەزایکی زۆر باشێ دانێم بەڕێوەبردنی کات عەبدوڵا بەڕێوەبردنی کات ئەکید کاتە چیلۆ دادەنێم ئەوەی لەسەرم باوها دابنین ئەوانەی ویستیان ئەوانیش با بخوێنن ئەو سەبەتەیان بە خۆت دروست ئەو نەکردی. ئەویان بەخۆم نەمکردیە تەمام. بەس زۆر خۆش بوو شتێکی نوێ بوو هەستم زۆر بە دڵخۆشی دەکرد یعنی شتێکی نوێ فێر بووم و بەردەوام بووم یعنی گەیشتە حدێکی سەرمێزم دروست کرد بەتانیم لۆ منداڵەکان دروست کرد کە زۆر دڵیان پێ خۆش بوو ئەکەی. چونکە کاری دەستی خۆم بوو هەندێک کەسی دەوروبەرم ڕەخنەیان لێم گرت باشە دەیان گوت لۆ خۆت پێوەمان دەکەی دەچی لە بازارێ بە سعرێکی زۆر هەرزان دەیکڕی و بێ ماندی بوون قەینا بەس ئەوە skill ەکی نوێیە خۆم فێر کرد دڵم پێ خۆشە چکە بە دەستی خۆم ئیشەکەم کردیە. تاوان ئەو ئەو بۆ بۆ حەز و بۆ بۆ خۆشەویستیە تو دەیدەیە ئەو شتە شتە چیە شتە چیت کێ وەنیە بۆی بچی پارەکەی پێ بدەی و بالضبط. تەمام ئەو ڕۆحیەتەوە خۆشەویستە لە بۆ ئەو ئەو object ەی ناویتم بالضبط. بێ زەماچی زۆر فەرق هەیە ئەوجە لە لایەنی ئەکادیمی مەسەلەن دەتانی خول هەیە ها. خەڵک خۆی دەتوانی بەردەوام لە فێربوون دابی دەچیە خولی فێرکاری دەچیە workshop دەچیە سمینار کە زۆر زۆرە ئەو شتانە ئەوە بەردەوام لە فێربووندا دەبی کە لێرە خاڵەچیتکەی گرنگ هەیە Self reflection ئەتوو ڕاستە بەردەوام لە فێربووندای بەڵام دەبی بە دوای خۆتدا بچیەوە ئەو ئەزموونانەی کە پێیدا دەچی بزانی چ هەڵەکت کردیە چۆن دەتوانی لەو ئەزموونانە زیاتر خۆت بەرەو پێش ببەی کە ئەوەش لە فێربوونی بەردەوام کاریگەریی زۆری هەیە. زۆر زۆر مهمە لە خاڵەکتدا بەس حەز دەکەم دوای بچینە سەری. باسی ڕەخنەی ئەو شتانە لۆ نمونە حەزت لە شتەکە بە هەموو ڕحێتەوە ئەتوو ڕحی دەدەی ئەو شتە باشە بە حەز و شتەوە ئەو ئیشە دەکەی ڕەخنەت لێ دەگرن جا ماشەڵە کۆمەڵگەی ڕەخنەکانەوە بنیاد نەکە زۆر زۆر بنیاد نەرە لێرە باسی دەتوانین پەرەپێدانی بیرکردنەوەی گەشەکردن بکەین چۆن ئەو بیرۆکانەی کە هەیتمان گەشەی پێ بکەین تاوەکو بە ئاسانتر بگەینە ئامانجەکانمان. لێرە دەبی چ بکەین؟ دەبی هەندێک شت لە پێش چاومان بی کە ئەمە لە point ی A لە بۆ point ی B کە بیگەینێ بەربەست دێتە پێشمان تەحەدیات دێتە پێشمان هەموو کەسێک هەروەیە هیچ کەسێک بە ئاسانی نابتە شتێک کەس لە پڕێک نابتە شتێک بزەبت نە لە وڵاتی ما نە لە هیچ وڵاتە چیتکە. زۆر تەبعەن ئەو شتەم پێ ناخۆشە کە کۆمەڵە گەنجەک هەیە دەلێن بەس لە وڵاتی مە ئیش زەحمەتە هیچ وە نیە لە هەموو وڵاتەکی هەمان شتە تووشی تەحەدیات دەبی تووشی بەربەست دەبی لێرە دوو جۆرە مرۆڤ هەیە ئەوەی کە تووشی بەربەست دەبی دەلێ ئۆ وەڵا بە چاو چووم ئەوە فلان کەس چاوی لێم دا تاو ئەمن باشترە لە جێی خۆم دانیشم دەرنەکەوم ئەرێ وەڵا ئیشەکەی نەکەم لۆ من باشترە کەسی دووەم هەیە کە لێرە دەبینی لەو ئەزمونەی لەو challenge ەی بابلین ئەو تەحەدیە کە هاتە پێشی لی فێر دەبی بە قوتر دەبی فکرەکەی زیاتر گەورە دەکا ئەوە بە قوتر دەبی وەنیە تەبعەن وەکو باست کرد ڕەخنەمان هەیە ڕەخنەی بنیاتنەرمان هەیە ڕەخنەی ڕوخێنەرمان هەیە ئێمە یەکەمەکە زیاترە ڕەخنەی ڕوخێنەر تاانە بەهۆی ئەوەی کە لە کۆمەڵگەک دەژین کۆمەڵگەکە زۆر تێکەڵین کەسانی دەوروبەرمان زۆر ڕای خۆیان دەدەن لەسەر بابلین ئەو ئامانجانەی کە هیتمان لە ژیان لێرە هەندێک جار feedback مان دەدەنێ feedback ی positive بۆ نمونە یان با بڵێین ڕەخنەی بنیاتنەر لە feedback ەکەی بۆ نمونە دەڵێم من پلانەکەم شخصیەن کە چوم بۆ کۆلێژ گوتم پلانەکەم ئەوەیە یەکەم با بلین ئامانجم کە ببم بە معیدە لە بەشی خۆم با بلین feedback ەکەیان چ بوو ئی positive باشە دەبی بەس خۆت ماندیکەی دەبی note ی وەرگری لە کاتی محازەرەی مامۆستا یەک کتێبتان پێدەدا ئەتو دوو کتێبی extra دەخینیەوە چونکە دەبی جیاواز بی لەگە قوتابیەکان کە تاوەکو بتانی بگەیە ئەو level ەی ئەوائیل بی باشە ڕەخنەی بنیاتنەر چیە؟ قوتابیەکە بە هەمان شێوە دەیەوێ ئەوائیل بی یان دەیەوێ بزنسێکی خۆی بکات و یان دەیەوێ لە کۆمپانیایەکی باش کار بکات پاش ئەوەی کە دەرچوو لە کۆلێژ بەس دانیشتێ دەبینی لە story یەکانەوە هەر لە کافێیەکانە و لەگەڵ هاوڕێیان هەموو ڕۆژ پێت دەڵێ باشە ئەتوو ئەو ئامانجەت هەیە بەڵام ئەتوو لەسەر ڕێگایەکی هەڵە دەڕۆی حالیەن دەرچوونەکانت کەم بکەوە لە پێناوی ئەوەی بگەی بە ئامانجەکەت. خۆ بنیاد نەرەکە. نەمان گۆتیە مەڕۆ دەرێ ئەمن هەموو جار دەلێم قوتابی زانکۆ هەموو کەسێک لە ئێمە نەک بەس قوتابی زانکۆ دەبی باڵانسی دروست بکا باڵانسی بینی ژیانی ئەکادیمی یان کار ژیانی کاری لەگەڵ باڵانسی social کە ئەو کاتێک کە تەرخانی دەکەی بۆ کەسانی دەوروبەرت بۆ هاوڕێیەکانت زۆر زۆر گرنگە ئەوە ڕەخنەی بنیاتنەرە بەداخەوە کەسانێکی زۆریش هەن لە دەوروبەرمان کە ڕەخنەی ڕوخێنەر لە بۆت دەکەن کە یعنی زۆر پێشم ناخۆشە ئەو شتە بەس ئەو کەسانە کەسی زۆر negative ن بۆ نمونە دەڵێی پلانێکم هەیە بزنسێکی دابنێم نانا دامەنێ نەجا چێ دەرێ نەجاحەتی دەینی ها ئەگە نەجاحەتت نەینا ئەو ئیفلاست کرد چ دەکەی ئەو هەموو پارە بە خەسارەتی ئەو هەموو effort ە ئەوە ڕەخنەی ڕوخێنەرە ئەوجا هەموو جار دەرێم حتا بەو گەنجانە بە قوتابیەکان دەڵێم دوور بکەونەوە لە کەسی negative ئەو کەسە negative انە کە ڕەخنەی ڕوخێنەرت دەدەنێ نە سوودیان هەیە بۆ خۆیان نە سوودیان هەیە بۆ تۆ نە سوودیان هەیە بۆ کۆمەڵگەکەیان زۆر هەوڵ بدە لەگەڵیان یان بە positive تێیان بگەینی کە ژیان هەمووی هەر ئەوها نییە نەجاحەتیش دەینی خەڵک بەس فایدەی نییە تەواو عەقڵیەتەکەیان ئەوها باڵانسە چ هەموو شتەکەت سەر دەکەویت چ هەموو شتێکت بالضبط شکستە بالضبط لەوانەیە چانسە. هەندێک ڕاستە هەندێک شتێ دەکەی شکستی تێدا دەینی هەندێک شتێ سەرکەوتوو دەبی لەو شتە بالضبط بەس دەبی بزانی کامە تەواوە کامە ئی تووە کامە شت لە بۆ تو دانرا یانی خوای پەروەردگار هەمومانی دروست کردێت لە بۆ شتێک خزمەت بکەین باشە دەبی ئەو شتە ببینیەوە ئەو زۆر مهمە بالضبط ینی دایم دەبی positive بین بەرامبەر بە کەسی بەرامبەر ئەگەر هەست بکەین پرۆژەکەشی پرۆژەکی باش نییە ئامانجەکەی ئامانجێکی زۆر باش نییە بە ڕخنەکی بنیات نەر تی بگەینین کە بیگۆڕێ ئامانجەکەی. جوانە زۆر زۆر جوانە باسی تاوان کەسێکی زۆر healthy ئەتو ینی هەوڵ دەدەم هەوڵ دەدەم healthy بم لە فیست دیارە سەلامەت بی زۆر زۆر سپاس چۆن بتوانین ژیانێکی تەندروستمان هەبی لە هەموو شتێک ینی زۆر گرنگە ئەو شتە. ئەو شتە زۆر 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 مهمە لە هەموومان ژیانێکی تەندروستمان هەبیتن ینی کە شەو ئەچیەوە ماڵ ئیسراحەت دەکەی ئیسراحەت بی بە ڕۆحیەن بە جەستەیەن ئەکید ماندی کە ئەو ماندووبوونی ڕۆژە ماندووبوونی ئیشەکە ماندووبوونی زۆر شت ماندووبوونی ژیانەکە بەس ئەو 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 تەندروستیە زۆر زۆر مهمە ئەوش بە چ دروست دەبی حەز دەکەم بە چەند خاڵێک پێمان بڵێ هەموو جار دەڵێم lifestyle ی تەندروست یەکێکە لە لەو ستراتیجیانە کە دەتگەینتە ئامانجەکەت ڕێگای سەرکەوتنە لۆ چونکە lifestyle ی تەندروست کاریگەری هەیە لەسەر ئاستی ئەکادمی کاریگەری هەیە لەسەر ئاستی social و کاریگەری هەیە لەسەر ئاستی دەرونیمان چۆن دەتوانین تەندروست بین زۆر ئاساییە زۆر ئاسانە شتەکی خواردنی تەندروست بخۆ دوور بکەوە لەو شتانەی کە زەرەریان هەیە بۆت بەداخەوە قوتابی دەبینم energy drink ی لە دەستە و دەخواتەوە پێیان دەڵێم بابە ئەوە زۆر خراپە ینی ئەوە ژەهرەکە کە بە خۆت لەناو جەستەی خۆتی دەکەی ئێ لۆ ئەخر مامۆستا نەنووسیمە چکە تاقیکردنەوەم هەبوو ئەوڕۆ باشە لۆ نەنووستی چونکە نەتزانی کاتی خۆت بەڕێوە بەی ڕۆژەکان دەچیەوە ماڵەکانی پێشتر کە باسمان کرد. لەسەر social media ی بووی هەموو ڕۆژەکەی کاتی خۆت بەڕێوە نەبرد هەمووی دەکەویتەوە سەر شەوی تاقیکردنەوە. ئیمتحانەکە یەڵا بابا ئەو شەوە بخینی بالضبط ئەزە تۆ سبەینێ دێ دەبی energy drink ی بخواتەوە کە بەڕاستی زۆر زۆر خراپە ینی چەند research م لەسەری خیندیتەوە زۆر جار تووشی ulcer دەبی ulcer ەکە دەتەقی دووربی خوا لە هەموو لایەکی ئێ لۆ بە خۆت بەدەستی خۆت ژەهری دەخۆیەوە دوورکەوە لە شیرنی زیاد یانی زیادە ڕۆیی مەکە لە شیرنی لە بیپسی لەو لەو جۆرە خواردنەوە خراپانە هەرچەندە بەخۆم حەزم لە بیپسیە بەس محاولە دەکەم خۆم کۆنترۆل کەم هەمووم تەرک کردیا حالیان هەمووم تەرک کردیا لەگەڵ بەشی پێویست دەبی بخەوین باوەڕ بکە ئەگەر شەوەکەی لە بینی با بلین دە هەتا هەفتی بەیانی ئەوجە دە 11 نەخەوی ناتوانانی function بکەی بە جوانی تەرکیزت نابی هەر بڕۆ محازڕێ بەس کە تەرکیزت نەبوو کە شەوەکەی نەخەوتبووی ئیسیفادەی لێ ناکەی ڕاست زۆر بابەتمان باس کرد حەز دەکەم بچمە خاڵێکی زۆر زۆر مهم خاڵەکەیە هەمومان پێویستمان پێێتی ئەو خاڵە دروستکردنی پەیوەندێکی ئەرێنی چۆن بتوانم پەیوەندیەکی ئەرێنی دروست بکەم positive بیتن لە بۆ هەموو شتەکی ژیانی من هەم لە بۆ بەرامبەرەکەم هەم لە بۆ خۆم ئەو جەوە لە بۆ هەردوو ڕاگەزیش مەخسەدمە تەمام networking پێی دەرێن networking پەیوەندی کردن ینی دروستکردنی پەیوەندی ئەرێنی لە ڕێگەی networking ەوە دەبی ئەمن بە experience ی خۆم مرۆڤ لە تەمەنی دوازدە بۆ سێزدە ساڵی دەتوانی دەست بە networking بکە ئێمە دەبێت بزانین کەسانی دەوروبەرمان چێن ئەو کەسانی کە دەیان ناسین لە ڕێگەی قوتابخانە لە ڕێگەی کارەکانمان لە ڕێگەی خزمایەتیەوە دەبی کەسی ئەرێنی وا بخەینە ناو لیستی contact ەکەمان کە با بلین پشتگیریمان بکەن و ئەمە پشتگیریان بکەین ئیلهاممان بدەن ئەمەش ئیلهامیان بدەین زۆر زۆر گرنگە ینی بەڕاستی هەموو جار دەڵێم هەندێک network کە دروستم کردی هەندێک کەس کە ناسیتم لە تەمەنی دوازدە ساڵی بوونە هۆکاری ئەوەی تەوان لە ڕێگای چەند شتێکەوە کە ڕوویدا باس بکەم یان نا بوونە هۆکاری ئەوەی کە یانی ڕاهێنانێکی زۆر گرنگم کرد لە وڵاتی ئەمریکا تازە شاتیەوە هەفتەکە تقریبا سەلامت بیاخوا حەز کرد باسی ئەوەش دەکەین بەس پاش ئەو خاڵە تەمام چۆن بوو گەیشتیە ینی لە شارێکی هەولێر توێ وڵاتی ئەمریکا باشە چۆن بوو ئەو شتە دەستی پێکرد پلان لۆی دانابوو دەچینە دەچینە سەر باشە باوە تەواو بکەین تەمام. فە ئەو network انەی کە دروستی دەکەی ئەو کەسانەی کە دەیناسی بە کەڵکت دێن بەس دەبی کوبی دەبی پەیوەندیەکی کاریگەرانەت هەبی لەگەڵیان دەبی بزانی چۆن مامەڵەیان لەگەڵ بکەی یانی ئەمە بە خۆمان زۆر جار تووشی دەبین کەسێکی دەناسین message ی دەنێری داواکاریەکی لێمان هەیە بە شێوەکی ئەوەندە جوان داوات لێ دەکا واللە حەزت لێ بە هەموو ڕوحت ئیشەکەی لە بۆ بکەی هەر فەوری ئیشەکەی لۆ دەکەی بەڵام بەداخەوە کەسانێک هەن کە نازانن مامەڵە بکەن لەگەڵ کەسی بەرامبەریان وا قسەکەت لەگە دەکەن کە ئەنەما مەجبوری ئەتو ئیشەکەیان لۆ بکەی دەبیەوە لەسەر یعنی دەیکەی بەس زۆر بەنا دڵی دەیکەی فە زۆر زۆر گرنگە بزانین چۆن ئاخافتن مامەڵە لەگەڵ کەسی بەرامبەرمان بکەین چونکە تو قەت نازانی ئەو کەسە کەنجین پێویستت پێ دەبتەوە بەخۆشی ژیان هەر ئەوهایە پێویستمان بە ئی بەرامبەرە ئی بەرامبەریش پێویستی بەمە دەبی مرۆڤ هەر ئەوهایە باش حەز دەکەم باسی ئەوەی بکەین چۆن لە کەسێکی نۆرماڵ ینی لە بیدایەتەوە حەزم نەکرد باسی چیرۆکەکەی بکەین کو گەیشتی ئەو ئاستەی لە وڵاتی ئەمریکا ڕاهێنانێکی زۆر گەورە بکەی باشە لە منداڵی و ئامانجت لە داینا بوو یان کو بوو ئەو ئەو شتە کو ڕووی دەیان تەوان هەموو ساڵ بە قوتابیەکانم دەلێم networking ناسینی خەڵکی دروستکردنی پەیوەندی ئەرێنی چەند گرنگە. تەمەنم 12 ساڵ بوو 12 سێزدە ساڵ بوو کاتێک کە ژنەکەی خاڵم بووە بەشێک لە خێزانەکەمان کە زۆر خۆشەویستە لە لامان خوشکەکەی کەسێکی زۆر ڕووخۆش و ئەکادمی و سەرکەوتووە لە ژیان. پەیوەندیی ئەرێنی زۆر خۆشم لەگەڵی دروست کرد بووین بە هاوڕێ هەرچەندە تەمەنی لە من تۆزێک گەورەترە بەس بووین بە هاوڕێ ئەو وای کرد ئیشێکم لۆ دروست ببی لە کاتی کە قوتابی زانکۆ بووم هێشتا دەستم بە کارێک کرد بۆ ماوەی سێ ساڵ لەوێ چەند کەسانێکم ناسی هەر ئەو کەسانە بەردەوام پەیوەندیمان هەبوو لەگەڵ یەکتری لە هەموو جێژنە جژنە پیرۆزەمان لە یەک کردیە و ڕێزێکی تایبەت هەیە لە نێوانمان هەرچەندە کارەکەم گۆڕی پاش دە ساڵ هەر ئەو کەسانەی کە لەو کارەی لەگەڵم بوون ئەو دەرفەتەیان لۆ من ڕەخساند کە بچم بۆ ئەو کۆرسەی کە لە وڵاتی ئەمریکا کردم کە ینی بەڕاستی پیشان دەدا گرنگی ئەو پەیوەندی چەند دیارە یان هەر ئەوەش نییە عەبدوڵڵا لە کاتی زانکۆ لەبەر ئەوەی زۆر هەوڵم دەدا زۆر زۆر دەم خوێندەوە زیاتر لە حەدی خۆم ینی محاولەم دەکرد کاتێک کە دەرچووم دەرفەتێکی تر هاتە پێشم کە با بلین سەرۆک بەشەکە بانگمی کرد لەگەڵ دایکم چوون بۆ کۆلێژ ئەو کاتی تەوان دەرچوو بووم تەخەرجم کردبوو 2014 2014 تەخەرجم کرد هەر ئەو ساڵی هاوینەکەی دەرفەتەکە بوو بۆ بەریتانیا کۆنفرانسەکە بوو کە حەزیان کرد ئەمنی بنێرن چونکە با بلین دەیانزانی کە دەتوانم قسە بکەم لەوێ comment ی باش بدەم دیسان ئەو دەرفەتەشم لۆ بوو لە ڕێگەی چ networking کە بووم بە وەکو هاوڕێیەک لەگەڵ مامۆستایەکانم. هەمووی گرنگە لەسەر خۆت ڕادەوەستی تاوان ئەو تۆڕەشت هەبیتن تۆڕەکی پەیوەندی باش. بەخۆی لە بەش دایم لە بەینی خۆمان مامۆستاکان دەلێن ناوی سێ قوتابیمان بدەنێ کە زۆر باشن ئێ ئەو قوتابیانە کە دەرفەتەک بێ ناوی ئەو قوتابیانە دادەنێن زۆر لە قوتابیەکان چکە زۆر هەوڵ دەدەم قوتابی بەشداری بکە لەوانە زۆر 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 گرنگە ئەو شتە حەزەکەم بچینە سەر واقعیەتی باسی ئەوەش بکەین باسی زەمان ئێستا باز بکەم یان نا باز تەمام زۆر قوتابی هەیە دەزانم توانایەکی زۆریان هەیە و زۆر زیرەگن بەشداری ناکەن ئەوجا هەر ئەو کاتە بوو کە باسی networking م کرد گۆتم دەبی لە پێش منیش خۆتان پیشاندن دەزانم دەزانم زیرەگن بەڵام کە ئێوە تواناکانی خۆتان پیشانم نەدەن کە قسە نەکەن کە دەرفەتەک هات ئەمن یەکە چیتکە دادەنین ئەکیت کە توانای خۆی پیشان دەدا بزەبت. با بچینە سەر باسی ژیانیش تەندروستمان کرد یانی ئەو هەموو هەوڵدان و ئەو هەموو ئیشکردن ینی زۆر شت هەیە لە ژیان وامان لێ دەکات سترێسمان هەبیتن ئەکید وایان بە خۆشتەوە ینی چەند سترێس هەیە لە ژیان ڕێگاکان چین لە بۆ ئەو نەهێشتنی ئەو سترێسە مەسەلەن بەخۆی فشار یاخود سترێس وەکو هاوڕێیەکە لە بۆ من بەردەوام لەگەڵما بەڵام کوا هەوڵ دەدەم تاوەکو بتوانم سترێس نەهێلم لەسەر خۆم تەبان لۆ هەر کەسەکی جیاوازە نهێشتنی سترێس یانی ناتوانم بلێم با بلین rule ەک هەیە یەک قانون هەیە بزەبت نییە لە بۆ هەموو کەسەکی وەکو یەک هەر کەسە هەر کەسە و بە شێوەیەکی جیاواز دەتوانانی فشار لەسەر خۆی نەهێڵی زۆر ڕێگەمان هەیە مەسەرەن یەک لە ڕێگە باوەکان نوێشکردنە. بەس نوێژکردنەکی چۆن؟ نەک بچی بە دوو دەقەی نوێژەکەی بکەی بەس هەتا بلێ ئەها نوێژەکەم کرد و لێم نەچوو هەستی نا نا دابنیشی دە دەقە نوێژەکەت بکەی وەکو meditation ی لێ دێ تەبعەن. ئەوە ڕۆحیەن ئەوە meditation ی ڕۆحیەوە. بالضبط نوێژێکی جوان دەکەی یعنی ڕوو لە خوای ڕوو لە خوای دەکەی ئەو کاتی سترێسەکە نامینێ هەر هەر تەبەخور دەکا لە جسمت باشە ڕێگای تر هەیە مەسەلەن دەتوانی meditation بکەی دەتوانی یۆگە بکەی دەتوانی بە پێیان بڕۆی تەبان ئێستا زۆر ئەبحاسە سەروەی کرا ئەو کەسانێک کە تووشی خەمۆکی دەبن یان تووشی سترێسێکی زۆر دەبن دکتۆر چیان پێ دەڵێ بۆ ماوەی کاتژمێرێک ڕۆژانە بە پێیان بڕۆن پێویست ناکە بچیە gym یان لە گەڕەکەکەی خۆت بە پێیان دەڕۆی یان دەتوانی treadmill ەکی دابنێی جیهازی ڕۆیشتن لە ماڵێ یان بڕۆ یان غار بدەی ئەو کاتی چ دروست دەبی لە لەشت هۆرمۆنی خۆشی دەردەچی کە هۆرمۆنی خۆشی دەرچوو سترێسەکەش نامینێ ئەو باسی کەسی نۆرمالمان کرد حەز دەکەم هەندێک باسی هەندێک کەسیش بکەین وەها بێزارن لە ژیان لە هەموو شتێکی ژیانیان سترێسێکی وەهایان هەیە ینی بێزارن لە هەموو شت بێزارن لە خوێندنەکەیان بێزارن لە کۆلێژە ئیدی قوتابخانەیە هەر تەمەنێک بیتن بێزارن لە ئیشەکەیان سترێسەکیان هەیە لە بۆوان چ بکەن مەسەلەن پشووی دەبی وەربگرن زۆر زۆر گرنگە پشووی کورت کورت وەربگرن هەموو جار بە قوتابیەکان دەڵێم کاتێک کە هەستت کرد ئیشێکی زۆرت لەسرە مشکت چیدی وەرناگری پشووی وەربگرە ئەگەر پشووت وەرنەگرت نەک بەس بۆ قوتابی بۆ هەموو کەسێک بۆ دایک بۆ باوک بۆ کەسێک کە کاری هەبی پشووی وەربگرە ئەو پشووەت لێ دەکات تووشی burnout نەبی burnout بە مانای سوتانی جەستەیی سوتانی جەستەیی چونکە کاتێک کە تووشی سوتانی جەستەیی بووی شۆک دەبی تەواو نە فکر دەتوانی بکەیەوە نە دەتوانی بجولێیەوە فە پشووی کورت کورت وەربگرە ئەجە پشوە کورتەکە دەتوانین بچی مەسەرەن لۆ خۆت شتێکی بخۆی شتێکی بخۆیەوە لەگەڵ هاوڕێیەکت قسەی بکەی بچیە دەرێ کافەیەک لەگەڵ هاوڕێیەکت قاوەچی بخۆیەوە refresh دەبیەوە یەکسەر سترێسەکە نامینێ خەمەکەت نامینێ لەوانەیە هاوڕێکە دوو قسەی خۆشت لە بۆ بکات بنسحاتت بکە تەواو حەز دەکەم بچینە ژیانی زانکۆی بەڵێ باشە هەموومان تاوان یانی من تێرامە مامە ینی ئێشتا تاوامان نەکرد حەز دەکەم باسی چەند خاڵێکی بکەین سەرکەوتن لە ژیانی زانکۆ ئەوجا لە بۆ پاش ژیانی زانکۆشە تاوانەوە سەرکەوتنە لە بۆ ژیانی زانکۆشە باسی ئیختڵاتی بینی کوڕ و کچان بکەین لە ناو زانکۆ حەزەکەم لە زاری جەناوت ئەوشانە بۆ بینەران و بیسەرانیش ئەوانەی کە لە زانکۆی سەڵاحەدینیش بینەر و بیسەرمانن حەز دەکەم باسی ئەو بابەتانە بکەین چەند ئیختڵات چەند مهمە ئێستا کۆمەڵگەیمە با بە سەرح قسە لەگەڵ بکەم کۆمەڵگەکەیمە نەوە شتێکی دانایە باوەڕ بکە من چوویمە چەند کۆلێژی چەند دەوڵەتی تکە کە تەماشا دەکەی بەخۆش ئێستا ئەوانەیە کە چووی ئەمریکا ئەکید بینوتیانی کووە تەڵەبەکان ئیختڵاتیان ناڵێم ئەمە حتا حد دەکە تەوان کۆمەڵگەیمە ناسە سەر ئەو کۆمەڵگەیە ئەکید مایتمان هێشتا زۆر زۆر مایە بەس هەر کوڕ و کچێکی دەبینی تەواوە هەر شتێکی پێ دەبەستن و بەداخەوە ما لەسەف ئەمە حەز دەکەم باسی سەرحی ناو کۆمەڵگەی مە بکەم ئەمە ئەلێرە ئەو پۆدکاستە هەدفم ئەوە بۆ باسی گەنج بکەم باشە هەندێک شتی واقعەتی ژیانی مەش هەیە ناگۆڕێ بە یەک و دوو ناگۆڕێ بەڵام ئەمە حەز دەکەم گەنجەکەم یەکین دەبینە دوو دەبین بە سەد دەبین بە هزار دەبین بە سە هزار ئەکید زۆر دەگۆڕێ چۆن بتوانین ئەو بیرکردنەوانە ینی هەندێک هادێکتر بکەینەوە یان سەبەبەکان چین لۆ هەیە ینی کۆلێژی مە باوەڕ بکە من چەند جار حەزم کردی ئێستا لەوانەیە ناوی منیش بە نەوەک ڕۆشتبی لە کولی نازانم نازانی هەندێک هەندێک ئەڵە زۆرە المهم بەس یانی ئەو ئەو شتانەیە وا لێ دەکا ساردت بکاتەوە لە هەندێک شت ئەگەر نا باوەڕکە ژیانی کۆلێژ ژیانی زانکۆ زۆر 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 خۆشە ئەنی بچێ زانکۆ تو بەیانەکەی هەڵدەستی ئەو ڕۆژیانی زانکۆم هەیە حەز دەکەم بچم دەرسێکی خۆش مامۆستا بینینی مەیە لۆ دەرسی مامۆستا بینینی هەیە دەچین دەرسیوی لەگەڵ هاوڕێکان لەگەڵ هاوڕێکان چەند خۆشە باوەڕکە مەرحەلەی زانکۆ خۆشترین مەرحەلەیە لە هەموو مەرحەلەکان بەس کۆمەڵگەکەی ما ئەو شەی هەندێک تێکدایە بە جدی ئەجە ڕێی چێ لەسەر ئەو هەموو بابەتەی بزانە خۆی شتەکە لە چ دێ زۆربەی ئەو قوتابیانەی زۆربەی هەرە زۆری ئەوی دێنە زانکۆی سەڵاحەدین لە قوتابخانە حکومیەکانەوە دێن کە ئەمە باش دەزانین ئەو قوتابخانە حکومیانە. کوڕ بە تەنیان و کچ بە تەنیان. فە ئەوە وەکو سەدمەک وایە یەکەم جارە ئەو کوڕە لە کلاسەکی دانیشتیە لەگە کچەکی بە هەمان شێوە کچەکە لەگە کوڕەکەی بەڵام ئێمە تاوەکو دەتوانین کاتێک کە دەیانکەینە گروپ وابزانم ئەو شتەش دەزانی دەبێ گروپەکە سیمینارەکەی خۆمان ئەگەر لەبیرت بیتن کوڕ و کچ ڕاستە هەموو جار دەڵێم گروپ نییە بە تەنها کوڕ یان گروپ بە تەنها کچ کوڕ و کچ دەبی فێر بن کاتێک کە ئەتوو کاتێک کە مامۆستا لە ناو کلاسەکەی ئەو شتەی دروست دەکا گروپەکی دروست دەکا لە نێوان خۆیان قسەی دەکەن چۆرە هاوڕاتیەکی هاوڕێتیەکی زۆر جوان دروست دەبی لە نێوانیان شتەکە دەبتە نۆرمال چکە بەخۆی زۆر زۆر ئاساییە ینی کە قسە لەگە کچێک بکەی قسە لەگە کوڕێک بکەی ئاخری ئەمە لە مجتەمع لە کۆمەڵگا ئافرەت و پیاو تێکەڵن لە هەموو شتێک لە خێزانەکەیە لە خزمایەتیە لە ئیشە لە زۆر شتانیانی فسەبر سەبر نۆرمەڵتر دەبی لە بۆیان یعنی بدایەتەکەی هەفتەی ئەوەلی و دووەم دووەم هەندێک زەحمەتە هەندێک قوتابی دەلێن نا ئەمە ناچینە گروپی مختلط یان لە سیمینارەکەی نا بەس گروپی کچ بەتەنێ بەس دەلێم نییە ئەوە قانونەکەیە دەبی اختلاط هەبی تەواو بەس بەداخەوە یعنی ئەو بابەتەی کە باست کرد ئەگەر کچەک و کوڕێک بە تەنها ببیندرێن باسی شتێک لەوانەیە بکرێت لەسەریان بەداخەوە یانی ئەوە دیاردەکی زۆر زۆر ناشرینە لەوانەیە ینی ئەو دووە هاوڕێ بن و پرسیاریان لە یەک هەیە یان هەر باسی ژیانی ڕۆژانەی خۆیان دەکەن ینی نابی label بکرێ ئەو شتە free mind بین زۆر زۆر خۆشە باوەڕ ناڵێمە من هەندێک حدود و ئەو شتانەش هەیە، ئەکید. ئەو ئامۆژگاریانە بۆ سەرکەوتن لە ژیانی زانکۆ مەسەلەن دەبی ئەرکەکانت هەمووی بکەی بەڕێوەبردنی کات ئەوانەی کە تازە باسمان کرد دەبی بەشداری بکەی لە هەموو کلاسەکانت بەس کو بەشداری بکەی نەک بەس جەستەت لەوێ بی عەقڵیەنیش لەوێ بی زەینت لەسەر دەرسەکەی بی و زۆر گرنگە بە قەلەم و وەڕەقەی نۆتی وەربگری نەک لەسەر مۆبایلت یان لەسەر ئایپادەکی لەگەڵ دەگرین و تەماشاش ناکەین بالضبط بەس بە نۆت بیتن فەرق دەکا فەرق دەکا ئەسڵەن لە بیر ناکەی شتێکی زۆر گرنگی تکە هەیە قوتابی کاتێک کە پێویستی بە یارمەتی بوو دەبێت داوای یارمەتی بکە جا چ داوای یارمەتی لە قوتابیەکانی تر کرد لە کلاسەکەی هاوڕێکانی یا لە مامۆستای بابەت یاخود لە سەرۆک بەشیش زۆر ئاساییە مامۆستا زۆر زۆر پێی خۆشە کاتێک کە قوتابی داوای یارمەتی دەکا بەس کە زانیت پێویستت پێیە دەبی داوا بکەی دەبیش balance دروست بکەی وەکو گوتم لە نێوان ژیانی ئەکادمی و ژیانی social ت هەموو شتێک هەر خیندن نییە و هەموو شتێکیش هەر دەرچوون نییە خير الأمور أوسطها lifestyle ەکەت تەندروست بی و هەوڵی خۆت هەموو بدەی. دەستەکانت خۆش بیتن ئەو ئەوە لە ژیانی زانکۆ بەڵێ حەزم لێ لە کۆتاشی ژیانی زانکۆ چ شتێک هەیە لە هەموو ژیانت لە فکری نەکەی لەسەر ژیانی زانکۆ مەرحەلەی ژیانی خۆت بووە لە ژیانی زانکۆ کە تەڵەبە بووی کە تەڵەبە یان کە مامۆسای ئێستا شتێک بیتن قەت لە بیری نەکەی کە قوتابی بووم هەموو ڕۆژەکان لە بۆ من ینی هەموو ڕۆژەکان special بوون لەبەر ئەوەی چوومە ئەو بەشەی کە بەخۆم حەزم دەکرد ئارەزووم هەبوو بچم لێی و خەونەکەم هاتە دی فە هەموو ڕۆژێک لەکنە من قیمەتەکی زۆری هەبوو ئەو مامۆستایە بەڕێزانەی کە وانەیان بە من بە مندا و ئەمنیان گەیاندە ئەو مەرحەلەی کە ئەمن ئێستا تێیدایمە هەتا هەتایێ مەمنونیان دەبم لەگەڵ ئەو هاوڕێیانەی کە لە کۆلێژ دروستم کرد زۆر ئەزمونمان هەبوو زۆر شتیان لێ فێر بووم ئەوان شتی لە من فێر بوون و ئێستش هاوڕێم هەیە کە پێش هەفتەیەک کە لە ئەمریکا هاتمەوە چوین یەکترمان دیت لە کافەیەک دانیشتین ئەو شتانە زۆر زۆر خۆش بوون وەکو مامۆستا هەموو قوتابیەکان لای من گرنگن و هەموو قوتابیەکانم وەکو منداڵی خۆم خۆش دەوێ قوتابیەکانیشم باش باش ئەو شتەی دەزانن ئەو سا شتێکی زۆر خۆش ڕوویدا لە ڕۆژی لە دایک بوونم قوتابیەکان ڤیددیویەکیان لە بۆم دروست کردبوو کە قسەیان دەکرد و happy birthday یان دەگۆ لە بۆم قەت لە بیری ناکەم ئەو ڤیدیۆیە و لە ناو مۆبایلەکەم خەزنم کردیە یانی هەرچەندە هاوڕێکانم و خێزانەکەم هەموو ڤیدیۆیان لۆم نارد و they were wishing me a happy birthday بەس ئی قوتابیەکانم جێگای لە دڵم خاسە. چ خۆشەویستیەکت لە ناو دڵی واندا دانایە ئەوە ئەوە دەرەنجامەکەیە. بەخۆی ئەوەیە هەدەفەکەمان یانی ئەکید. ئەو ئەوەندەیە ئەکید هەدەفی خزمەت مامۆستایە. کردنەکەیە خۆشەویستیەکەی ئەو هەست و بالضبط. سۆزەیە بدەی بەو تەڵەبە کاتێک کە هەست و بالضبط. سۆزی دەدەیە تەڵەبەی تەڵەبەکە بەخۆی وانەکەی فێر دەبی ئەکید. چونکە ڕێزت دەگری لەناو کلاسەکە جۆ دەگری خۆ هەوڵ دەدا هەوڵی خۆی بە تەواوی دەدا تەواو هەدەفەکەمان بوو. ئەتوو ئەزمونێکی زۆر گەورەشت هەیە لە ژیان کە خوای پەروەردگار کە دەبەخشێتە کەسێک تاوان ژیانی دەگۆڕێ. بە نەوعەکنە لەوعەکان تاوان ئەمن single یشم دەزانم ئەو ئەزمونەم نییە من. ئیشەڵە دەبی سەلامەتن زۆر سپاس دایک بوون چ پیرۆزێکی هەیە دایک بوون لە بۆ تو چ پێناسەکی هەیە لە بۆ ژیانی تو دایک بوون ئەو هەست و سۆزی محبەتەی کە لە منداڵەکە دەبیتن یعنی چەند زەحمەتە ئەتو منداڵێکت هەبیتن دایم دەبی چاوت لەسەر بی دایم دەبی ئاگال لێبی خیندنەکەیتی ژیانەکەیتی یان حسابی خۆت بکات و ژیانی خۆت هەیە ئاگال لە ژیانی خۆتە باشە بێزگە لە هاوسەر ئەوانت ئەو منداڵیشی دێتە سەر مەسولیاتەکە زیاتر دەبیت حەز دەکەم باسی ئەو پێناسەیەم لۆ بکەی باسی پێناسەی دایک بوونم لۆ بکەی بەخۆی هەتا منداڵت نییە ژیان زۆر ئاسانە تەوان یای نەک زۆر ئاسانە بەس ئاسانترە لەوەی بەس دەبینی زەحمەتە لە پێش چاوە دڵت لە هەندێک شتی عاجز دەبی دوای کە دەبیە دایک ئەو شتانەی کە دڵت لەسەری عاجز دەبوو ئەو کاتی دەلێ ئەوە چییە ئەوە هەر هەر گرفت نەبوو ئەو شتانە کو ئەمن ئەوە لە مێشکم کردبوومە گرفت چکە منداڵ وەکو وایە دڵت لە دەرەوەیە تەواو ئەوجا دڵ چەند شتێکی گرنگە وەنیە هەموو شتەکە لە دەرەوەیە لە دەرەوە دەڕوا دەتەوێت هیچی لێ نەیە فە منداڵ ئەو هاە تەوان مەسئولیتێکی زۆر زۆرە چونکە ئەو منداڵە لە بن دەستی تووە ئەتو دەبی بە شێوەیەکی وا پەروەردەی بکەی کە لە دواڕۆژ بۆ کۆمەڵگە سوودی هەبی ئەو منداڵە سەرت بەرز بکا ئەوەش مەسئولیەتێکی زۆر زۆرە یعنی دەبی زۆر ئیش لەسەر منداڵەکەیت بکەی لە هەمان کات ئیش لەسەر خۆت بکەی چونکە ئەو منداڵە تەمەشای تەسەروفات و ڕەفتاری تو دەکا یانی کۆپی دەکا ڕەفتارەکانت فدەبی بزەبت دەبی ئەتو لەو کاتێک کە عسەبی یان مادی خۆت کۆنتترۆل بکەی لە پێش منداڵەکەی چکە ئەو کاتی ئەو لە مێشتی دەبینێ منداڵ زۆر زۆر زیرەگە مەسوولێتێکی زۆر زۆر گەورەیە منداڵ سێ دڵت ئێستا ئاگا لە سێ دڵ لەکن داک من حالیان زۆر زۆر باشە. سەلامەت یارەبی سەلامەت بی، زۆر خوا لۆت سوپاس. بێڵنە ئینشاڵڵا ئامین تەمەنیان ئەجمەعین. درێژ بی کۆتایی پۆدکاستەکە نزیک دەبینەوە حەز دەکەم جەنابتەوە مامۆستایەکی مامۆستایەکی کاریگەری لەناو تەڵەبان زۆر لەناو هەر سوپاس. کۆمەڵگەکەش لەوان لەناو زانکۆش باسی وەی بکەین هونەری وانەگوتنەوەیەکی کاریگەر بتوانین کەسێک بین کاریگەر بین جێ پەنجەمان دیار بیتن یان ئەم نە هەموو جارێک باسی ئەی لەناو خۆم کە فکر دەکەمەوە دەڵێم کە ئەمە ژیانێک دەکەین ژیانێک بکەین بتوانین ئەگەر شتێکی بەسیتیش بگۆڕین بالضبط زۆر گرنگە زۆر ئەو شتە. گرنگە ینی خوا نەخواستە خوا نەخواستە ئەوە کۆتایی هەمومانە کە هاتینە ئەو ژیانەی تاوان بەجێشی دەڵێن ئەکید سبە و دوزبەی کە دەڵێن عەبدوڵڵا بەختیار لۆ نمونە کە نەمان لەو ژیانە تەواو ئیدی شتێک هەندێک شتەکەکمان کردبی جێ پەنجەمان لە هەندێک شتان بالضبط بە دیاربیتن positive فکرت وایە؟ لێ بکەنەوە ئیشاڵڵا ئەوە تەمەنیشت درێژ دەبی نا زۆر ئینشاڵڵا لەگەر ئێوەش ئینشاڵڵا سەلامەت بی حەز دەکەم بزانم ئەو ئەو کاریگەریە وانەگوتنەوەیەکی کاریگەر لەسەر تەڵەبەکانن کە دروستی دەکەی یان بە بە شێوەیەکی گشتی باسی بکەی. باشە عەبدوڵا لۆ دەلێین هونەری وانە گوتنەوە چونکە وانە گوتنەوە هونەرە okay ڕاستە. تابلۆیەکە مامۆستا ئارتستەکەیە فڵچەکە لە دەستی تی بە کەیفی خۆی وێنەکە دەکێشێ ئەکید. جا چەند ڕەنجی تێ بکا جوانتر دەبی قوتابیەکان زیاتر تەمەشا دەکەن بە جۆش و خرۆشەوە بالضبط. خۆشەویستیەوە تەماشا لێ پێی بابەتەکە. دەلێین هونەری وانە گوتنەوە ف یەکەم point ێ کە زۆر گرنگە دەبێ مامۆستا قوتابیەکانی خۆی بناسێ دەبی بزانی پێداویستی قوتابیەکان چنە تەبعەن ساڵ بە ساڵ دەگۆڕێن هەر جیلەک کە دێ تەواو، تەواو. completely different باشە ف زەحمەتریشە لەوە تو ئیشەکە. خۆشە it's a challenge حەزم لێیە مشکلەم نییە ف دەبێ بزانم ئەو قوتابیە پێداویستیەکانی چیە من هەموو جار هەفتەی ئەوەلی پێیان دەڵێم لەو هەفتەیە ئەمن جۆرە پێداگۆجیەک لەگەڵتان بەکار دەهێنم سوودتان لێ وەرگرت پێم دەڵێن مامۆستا سوودمان لێ وەرگرت بەردەوام بە لەسەر ئەو ڕێگایە سوودتان لێ وەرنەگرت زۆر هەیە ڕێگای پێداگۆجی تر بۆ وانە گوتنەوە دەیگۆڕم لۆ چکە هەدەفەکەی من چییە هەدەفەکەی من ئیشەکەی من ئەوەیە قوتابیەکان سوودم لێ وەربگرن وەنیە ئەکید فە ئەگەر سوودم لێ وەرنەگرن هیچ ئیستیفادەچی نییە ئەمن لەسەر یەک جۆرە پێداگۆجی بەردەوام بم و دەبێ هانی خوێندکاران بدەین کە پرسیار بکەن لە ئاخیری هەر lecture ەک هەر محازەرەک با پرسیار بکەن بە کەیفی خۆیان زۆر جار بە قوتابیانیش دەێم لەوانەیە بە ئێوەشم گوتبی ئەگەر لە ناو کلاس حەز ناکەن پرسیار بکەن وەرنە ئۆفیسەکەم یان message م لۆ بنێرن زۆر ئاسایە پرسیارەکانتان وەڵام دەدەمەوە. قوتابیەکان وەکو منداڵی خۆم تەمەشایان دەکەم دەزانم ئەوە جەرگیە کە چینە هاتینە کلاسی من داک و بابەکە ناردیتیان دەبی ئەمن. هەست و سۆزەکانیان ڕابگرم بەس لە هەمان کات تەشجیعیشیان بکەم هانیان بدەم فە پێش هەموو تاقیکردنەوەیەک پێیان دەڵێم بەرزترین دەرەجە بەرزەکان یان دەرەجە کامیلەکان ئەگەر دەرەجەی کامیلیش نەبوو بەس بەرزەکان دیاری وەردەگرن قوتابیەکان زۆر دڵیان بەوە خۆش دەبی زۆر زۆر زیاتر دەخوێنن ئەجا هەموو جار بە سوعبەت پێیان دەرێم جەماعەت وەڵاهی وەزعم زۆر خراپە زۆرتان دەرەجەی باشتان ناخەوە کو دەبی ئاگاتان لە وەزعم بی هەندێک ئەو مێتۆدەوە دەکا کە قوتابی زۆر بخوێنێ و دڵیشیان زۆر زۆر پێی خۆش دەبی کاتێک کە دیارەکەیان دەدەمێ بۆ خۆشم دڵم زۆر پێ خۆش دەبی دەستەکانت خۆش لە کۆتایەکان یەک بڕگەمان مایە ئەوجا لە کۆتایی ئەگەر شتەکەت هەبیتن ئەتو حەز دەکەی باسی بکەی باسی بکەین و اینجا کۆتای پێدێنین. تەمام لە لای من زۆر گرنگە وەکو مامۆستا ژینگەیەکی فێربوونی ئەرێنی دروست بکەین هەموو مامۆستایەک کاتێک کە ئەتو ژینگەیەکی فێربوونی ئەرێنی دروست کرد لە کلاس دەبێ قوتابیەکە بزانی ئەمن ڕێزی دەگرم ئەو ڕێزی من دەگرێ لەگەل لە بەینی یەکتر ڕێز هەیە ئەو کاتی ئەمن حڕیەتیان دەدەمێ freedom یان دەدەمێ لە دەربڕینی بیر و ڕایەکانی خۆیان چونکە من کاتێکی زۆر دەدەم لە بۆ ئەوەی قوتابیان قسە بکەن لە کلاس discussion بکەن ئەگەر نا فێرە زمانەکە نابن باشە لە هەمان کات ڕەخنەکانم لە بۆیان هەوڵ دەدەم ڕەخنەی ئەرێنی بن بە جۆرێکی ئەرێنی ڕەخنەیان لێ بگرم تاوەکو قوتابیەکە نەترسی جارە چتکە بەشداری نەکا لە کلاسەکەی دەبی قوتابی وا هەست بکە کاتێک کە مامۆستا دەستە پۆلەکە مامۆستا دڵی خۆشە بە بینینی ئەوان هەموو جار یەکشەمان کە دەچمە کلاس یەکەم شت دێم good morning everyone how was your weekend weekend ەکەت کوو بوو باسی دە دەقە دادەنێم کە قوتابیەکان ئەوی حەزی کرد بەشداری بکا پێم دەڵێ لە weekend ەکەی چی کردووە ئەوە وە لە قوتابی دەکا کە بزانی مامۆستا ئەو لە لای گرنگە ئەوەندە نییە ئەمن بەس دەرسەکەی شەڕح بکەم و بچمە دەرێ نا ژیانی وان لەکنە من گرنگە فە دروستکردنی ژینگەکی ئەرێنی زۆر زۆر گرنگە. ئەکی زۆر زۆر ڕاستە کۆتاشت حەزت لێبی بە بینەران و بیسەران بڵێ یاخود بە قوتابیەکانت بڵێ یاخود هەر شتێک بیتن حەزت لێبی پەیامەکەت هەیە؟ پەیامەکەم ئەوەیە کە بەردەوام هەوڵ بدەن ئەو ئەرکانەی سەرشانی خۆتان بکەن ژیان زۆر بەربەست دێنتە پێشت بەڵام نابی ڕاوەستی لە ڕۆیشتن بەرەو ئامانجەکەت. دەبێ هەموو شتەکانە بەردەوام بیتن. سەلامەت بن کۆتا بڕگەمان هەیە هەر میوانە پرسیار لە میوانی داهاتوومانەکە باشە میوانی ڕابردوومان پرسیاری لە جەنابتە بەویش وتی ژیانی تو ینی باڵانسی ژیانی تو چییە هاوسەنگ بوون لای تۆ چییە چ مانایەکی دەبی هاوسەنگی ینی ژیانی خۆم ژیانی ئیشم لەگەڵ ئەو ژیانێک کە لە ماڵەوە هەیتم محاولە دەکەم تاوەکو پێم بکرێ ئەو ئیش نەینمەوە ماڵێ ئیش هەر دێتەوە ماڵێ بەس کاریگەر نەکاتە سەر منداڵەکانم وا هەست نەکەن کە کار لە لای من گرنگترە لەوان حەز ناکەم ئەو هەستە لەلایەن دروست بی کە ئەمن ئەوجا لە ماڵێ شوێنێکم هەیە office area ی پێ دەلێین کە دەچمەوێ منداڵەکان دێن mommy homework ت هەیە دیسان دەلێم نا ئەوە سەعاتێک لێرە دەبم دوای دێمەوە لاینگۆ فە ئەوە زۆر لەکنم گرنگە لە نێوان ئیش و خێزانەکە بەڵانس هەبی چونکە هەموو شتێک هەر خیندن نییە هەموو شتێک هەر ئیش نییە شتیت کە گرنگ هەیە کە خێزانە و خێزان سەروی هەموویتی وانە دەستەکان خۆش بیتن زۆر زۆر سپاس پرسیار لە میوانی داهاتووشمان بکە تەواو میوانی داهاتوو surprise ە پێت ناڵێ چێ و چێ نییە و لەوانەیە هەر بابەتێک بیتن هەر کەسایەتیە چێ بیتن بەس بە خۆت دەزانی کەسایەتی بازمون دێنەوە پۆدکاست تەمام چ شتەک هەیە لە ژیانت کە چ بەربەستەک هاتتە پێشت لە ژیان و لەو بەربەستە چ فێر بووی؟ جوان کۆتا شت لە بۆ پۆدکاستی تەوا هەبیتن. زۆر زۆر سپاس تەبعەن content ەکانتان تەمەشا دەکەم زۆر زۆر بابەتی قوڵە و ئەو point انەی کە دەیدەن مێوانەکانت بەڕاستی هەموو point ی گرینگە و ئەو reel انەیش کە دایدەنێی یانی دوو سێ جار تەمەشای دەکەمەوە و هەوڵ دەم comment بدەم فە دەستەکانت خۆشبی زۆر شانازیت پێوە دەکەم کە لەو تەمەنە ماشا الله یعنی گەیشتی بەو ئاستە فکرەیەکی زۆر جوانت هەبوو و نەترسای فکرەکە تەطبیق کرد ئەوە زۆر زۆر گرنگە هیوادارم یعنی گەنجان. تەمەشات بکەن لەو ناحیە ئەوە زۆر نۆرماڵین بەخۆی حەدمان نییە ینی شتێکی زۆر بەسیتە لە بۆ کۆمەڵگە شی زۆر گەورەتر دەکەین هەمووان دەست لەناو دەست یەک پێکەوە جوانترین ئەمن هەموو جارێ دەڵێم ئەمن زۆر پێ خۆشحاڵ بووم زۆر زۆر سپاس عەبدوڵا. ستۆدیۆکەت ئاوادان کرد سەلامەت بی ڕووناکترت یاخوا کردەوە سەلامەت بی یاخوا زۆر گەلەک سپاس بەخێراتی زۆر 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 سپاس لە سپاس کاتی تووشمان گرت نا هەر نا بمینی سەرچاو یاخوا سەلامەت بی زۆر زۆر یاخوا سپاس. زۆر سپاس. بینەران و بیسەرانمان لێرەدا هاتینە کۆتایی پۆدکاستەکە تا پۆدکاستێکی تر تا کەسایەتیەکی تر بە خوداتان دەسپێرم و هەر شاد بن.